ئەم کاتتان باش سیرۆتان لەگەڵە ئەمڕۆ کە باز لە چۆنیەتی گۆڕینی ڕووکاری کیبۆردی ئایفۆن دەکەم بۆ هەر ڕووکارێک کە خۆت بتەوێت کە لە سیدیا ئامە دەبێت واتە لە سیدیا دەندرابێت هەروەک دەزانن ئەم ڕووکارەی کیبۆردی ئایفۆن کۆنا و کلاسیکە بۆ سەرنجڕاکێشی ژنیە لە هەمان کاتدا با دەست پێ بکەین سەرەتا سیدیا بکەرەوە پاشان لە سێرچ بنووسە کەلەر کیبۆرد باشە وەی کە نووسیت خۆی داسڵدە بە پارەیە بەڵام گەر تۆ سۆرسەکان ئەوانەی وەکو ئێکسەرسایز ئەوانە دەنابێت تان بەخۆڕای دامگریت پاش داگرتنی بەرنامەکە ئایفۆنەکەت ڕێستارت بکە اینجا بڕۆ بۆ سێتینگس لەوێشەوە وەرە خوارەوە هەتا کەلەر کیبۆرد دەدۆزیتەوە لێرە دەیبینن پاشان ئەمە هەڵبژێرە سلێکت تیمس واتە ڕووکار هەڵبژێرە گەلێک زۆری تێدایە پاشە من ئێستا یەکێکم داونلۆد کردو پێشتر ئەمەیان بلەید هەی فری پاش دیاریکردنی یەکێک لەوانە ئەم نیشانە ڕاستە دێتە نیشتیان پاشان وەرە باک و سیڤ داگرا و ئایفۆنەکەت ریسپرینگ دەبێتەوە واتە ڕێستار دەبێتەوە دوای ئەوەی کە پێبووە کیبۆردەکە دانراوە لەسەر شاشەکانت سەیری کەن ئەستا کیبۆردەکەم بۆتە ڕەش باشە ئەم شێوەیە و گەر بتەوێت کیبۆردی تە داونلۆد بکەیت بڕۆ سیدیا پاشان بڕۆ بۆ سێکشنس پاشان لێرە دوو بەشەیە ئادەنس کەلەر کیبۆرد ئەوان هەر هەمویان ڕووکارن بۆ ئەم بەرنامەیە یاخود وەرە خوارەوە هەتا دەگەیتێت بەشی تیمس لەوەش نووسراوە کیبۆرد دەتوانی لێرەشی داوی بگریت دەتوان بگەڕێت و کامەت پێخۆشی داوی بگریت و لە بەرنامەکە لە سێتینگس دای بنێیت ئەمە هەر ئەمە دەبوو هیوادارم سوتان لە ببینێ بێت وە کیبۆردی زۆر زۆر جوانی شتێدایە من بەڵام منم ئەوم بدڵە چونکە حەزم دەڕەنگی تاریکە بە شێوەیەکی گشتی و لیبرتان نەچێت سەیری ڤیدیۆکانی ترم بکەن کە باز لە باشترین تیوکەکانی سیدیا دەکەم بۆ هەر سێمان مانگی یەک بەجیا و مانگی دوو بەجیا و مانگی سێ بەجیا تکایە سەری بکەن و تیوکەکاندا بگرن و تکایە ئەگەر ئەم ڤیدیۆتان بەدڵە لایکی بکەن و سەبسکرایب بکەن بۆ ئەوەی ڤیدیۆ باشتر و بە پێشتر ئامادە بکەم بۆتان هەر خۆشیتان سەرکەوتوو بن